تاهیر عەبدولغەفور ئیسماعیل، ناسراو بە شێخ تاهیر شووشی، لە بنەماڵی شێخ شەمسەدین شووشیە. ساڵی 1945 لە گوندی شووش لە قەزای ئاکرێ لەدایک بووە. دەرچووی کۆلێژی ئادابی بەشی کوردیە لە بەغدا. هەر لە سەرەتای شۆڕشی ئەیلولەوە پەیوەندی بە قوتابیانی کوردستان و پارتیەوە کردووە. ساڵی 1965 تا ساڵی 1966 لە زیندانەکانی مووست و کەرکووک زیندانی دەکرێت. ساڵی 1970 لە کۆنگرەی گشتی یەکێتی قوتابیانی کوردستان بەشداری کردووە. ساڵی 1972 تا ساڵی 1975 لە دەستگای پاراستنی شۆڕشی ئەیلول کاری کردووە. ساڵی 1976 دەچێتە ئەمریکا. ساڵی 2002 لە ئاژانسی دەستگای پاراستنی کوردستان دامەزراوە. ساڵی 2007 لە دیوانی سەرۆکایەتی هەرێم دامەزراوە. ڕۆڵی گرنگی هەبووە لە پێگەیاندنی چەندین ئەفسەر و کادری ئاسایش. خاوەنی چەند پەرتووکێکە. ئێستا خانە نشینە و لە پیرمام دەژی. بینەران و بیسەرانی خۆشەویست، سڵاوتان لێبێ، خۆشحاڵین لە ئاڵلقەیەکی دیکەی پەنجەمۆ لەگەڵێەوەی بەڕێز و خۆشەویست داین. لە بەرنامەیەم جارەدا میوانداری کەسایەتیەکمان کردووە کە سەر بە یەکێک لە تەریقەتی شێخە بەناوبانگەکانی بادینانە. لە تەمەنێکی لاوێتیەوە تێکەڵاوی سیاست بۆ و دەورێکی گرنگی بۆ لە یەکێتی قوتابیانی کوردستان و هەروەها سەردەمانێکیش لە دەستگای پاراستندا کاری کردووە و لە ناو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستانیژا دەوری گرنگی بووە. ئەو یەکێکە لەوانەی کە لە نزیکەوە ژەنڕاڵ بارزانی ناسیوە و گەلێک لە سەرکردەکانی پارتی و تەنانەت معارەزەی عراقی و خەڵکانی دیکەی ناسیوە. ئێمە لەم بەرنمەیەدا هەوڵەدەین کە چەند لاپەڕەیەک لە ژیانی هەڵبینەوە و شایەتی لەسەر کۆمەڵێک ڕووداوی گرنگی مێژوویەدا کە خۆی تێیدا بەشدارە، کە ئەویش زۆر بەڕێز کاک تاهیر عەبدولغەفور شووشیە کە ناسراوە بە شێخ تاهیر. کاک شێخ بەخێر بێ بۆ بەرنامەی پەنجەمۆ. زۆر سپاس، مەمنون. کاک شێخ جەناوت بەخێر بێ. مەمنون، سپاس دەکەم. ئەگەر لەوێەوە دەست پێ بکەین، ئێوە سەر بە بنەماڵەیەکی ئاینی بەناوبانگن بە تایبەتی لە بادینانە. پێم خۆش بوو ئەگەر زۆر جارباسیەوەکەی جەناب دەڵێ ئێمە ڕەنگە کۆنترین تەریقەتمان هەبێ و کۆنترین مەسەلەن سیلسیلەی شێخایەتیتان هەبێ. ئەگەر بە کورتیش بێ با لێەوە دەست پێ بکەین بزانین چیرۆکی بەسەرهاتی تەریقەتی ئێوە چییە؟ بەڵێ ئەسڵان ئێمە ئەساسەن لە بنەماڵەی شێخ شەمسەدین شووشینە. شێخ شەمسەدین شووشی خۆی ئەسڵان تەریقەتی وەرگرتووە لە شێخ ئەحمەد قوسەیرە لە ئەنتاکیا لە تورکیا. و طریقەی ئێمە طریقەی قادری و خەلوەتیە، هەردوو ئەوەل دەست پێ کردووە لە قادری و خەلوەتی. و شێخ شەمسەدین خۆی لە یەکێکە لە بنەماڵەی کوردەکانی حەمیدی کە مبارزین کەک ئەوە باپیرتی ئەوی کە ئیمارەی کوردانی حەمیدی لە شووش و ئاکرێ دامەزراندووە. ئەوە ساڵی چەنە؟ ئەوە نیوەی قەرنی سێزدەمی میلادی. نیوەی سێزدەمی میلادی ئەو وەختە بوو بە ئەموری خلافەتی پێداوە، خلافەی عەباسی. پاشی 10-15 ساڵ هولاکۆ بەغدا داگیر کرد. وەختەی هولاکۆی بەغدا داگیر کردی مبارزین کەک حاکمی شوش بووە. حاکمی شوش بووە و هولاکۆ خۆشی زۆر احترامی ئەو مبارزین گرتووە، چونکە ئینسانێکی عادل بوو، ئینسانێکی زۆر دەستی خێر هەبوو بۆ هەموو کەسێک و زۆر ناودار بوو، چونکە تاریخی شوش تاریخێکی زۆر گەورە هەیە. وەکی مەسەلەن قەبری دانیال پێغەمبەر لەوەیە، قەبری شەهید هوریا ئەوی وەختی خۆ داود پێغەمبەری هێناردە شەر لەسەر شاخی شوش لە قەلای شوش شەهید بووە. و شوێنەواری 4 دیانەت لە شوش هەیە، شوێنەواری زەردەشتیەکان، شوێنەواری مەسیحیەکان، یەهودیەکان و ئیسلامیەکان. ئێمە خۆ تەکیای ئێمە مەوجودە حتا ئێستاش هەیە لە شوش و بەری 19 ساڵ دووبارە ئاوادان کردەوە. تەکیای شوش لەگەڵ قەبرستان و لەگەڵ مەقبەرە هەموو مەوجودن. ئێستاش قەبری مبارزین کەک
وكراكاني وعز الدين كري لشوشة استش لشوشة وزور مشهورا أو شينانك يا شيخ أم شيخ حياتية پشتا و پشت هاتووە یاخود ئەو شەخۆتیە طریقەت پشتا و پشت هاتووە بەڵێ بەس من تا شێخ شەمسەدین چونکە شێخ شەمسەدین لەسەر کتێبەکە خۆی نوویسیوە لە ئەخیرەکەی نوویسیە دەڵێت شەمسەدین ئیبن عەزەدین ئیبن مەوەرزەدین یعنی ئەوە بە سەراحەت ئەو شتە هەیە یعنی بە دەستخەتی ئەوە ئەو کتێبە بەری 400-500 ساڵ نوویسیەوە بە دەستخەتی ئەوە بە چ زمانێ بە زمانی عەرەبی بەڵێ بە زمانی عەرەبی کەواتە یا شێخ گەلێمە زۆر بچینە ناو تاریخەکەەوە هەموو بەرنامەکەمان بێم خۆشە بەڕاستی ئەوە شتێکی گرنگی مێژوویە بەڵام حەزم کە ئەو پرسیارە لێ بکەم ئایا مەسەلەی کوردایەتی و فەرهەنگی کورد و زمانی کوردی و ئەمانە دەوری هەبووە لە ناو شێخەکانە زۆر دەوری هەبووە دەوری هەبووە چونکە ئەوانە ئیمارەت بەناوی کوردستان دروست کردەوە دەلێت ئیمارەت ئەکراد الحەمیدیین ویجا ئەو ئیمارەتە زۆر کوونە پێشی ئەو ئیمارەتەش دەوڵەتی دۆستەکی هەبوو هەر لەو منطقە حکمی دەکرد بەلکی ئەتۆ ناوێت گولێ بازە دۆستەکی ئەو برای میر حسێن دۆستەکی ئەوانە پشتینگی خارزەکان هات مەروان کە عاسیمەی حەسەن کێف و پاشی بیا دیاربەکر و هەر ئەو سلسلەی هاتینە شوش و عەقرە و حکمیان لە وێژی کردیە تا مووسڵ و تا ئەو ناوچەکانە پەیوەندیان لەگەڵ عوسمانیەکان و ئەوانەیە چۆن بوو پەیوەندیان زۆر هەبووە لەگەڵ دەوڵەتی عوسمانی ئەمن وەسیقەکم هەبوو من بەخۆم قورئانی شێخ شەمسەدینم هەیە ئێستا لە ئەمریکایە کە ئەوە 800 ساڵە بەدەست نووسیە وەختی خۆ لە سەمەرقەند نوویسی بوو و ئێمە وەسایقم هەیە کە سوڵتانی عوسمانی هەموو داهاتی کوردستان لە جای مەقلوب تا دەگەیتە شەرنەخ بۆ تەکیە شوش تەخسیس کردووە ئەوە لە تقریبا قرنەی یعنی لە چەرخی 18 و 19 باشە یا شێخەمانە بەس کاری ئاینیان کردووە یاخۆ دەسەڵات دارێتی وەکو میر و ئەوانەشیان کردووە میرایەتی و شێخ شەمسەدین دینی کردیە بەس باوکی برایەکان و میریەتی کردیە حتا میری ئەوەی بەهائەدین ئەوەی ئیمارەتی بادینا دانایە ئیمارەتی بادینا کوڕی برای شێخ شەمسەدینە کوڕی برای شێخ شەمسەدینە ئەو چوویە ئامیدی لەوێ ئیمارەتی بادینا داناوە یەکێک لە براکانی شەمسەدین چوویە کلیس لەوێ ئیمارەتێکی دروست کردووە لە کوردستانی تورکیا لە کلیس پەیوەندیان لەگەڵ سەلاحەدینی ئەیوبی پەیوەندی زۆر هەبوو چونکە بەری پێشی ئەوە مخاتباتی مابینی کوردەکانی حەمیدی و مابینی سەلاحەدین و مصر حتا مصر و دیمەشق بەو شێوە دەلێت بە تایبەتی لە سەرزەمانی عەزەدین و براکەی نەجمەدین ئەوە کە میری شوش بوون ئەوانە زۆر عەلاقەتیان هەبووە لەگەڵ سەلاحەدین و لەگەڵ مصر دەلێت زۆر مکاتباتی هەبوو یعنی ئەمە یەکیە دووەم حتا خەڵکی شوش زۆر بەشداریان کردیە لە جەنگەکانی سەلاحەدین زۆدە حەلیبی سەلیبیەکان باشە یا شێخ و پرسیارە بکەم بۆچی ئەم دەسەڵاتانە یعنی دوایی پوکاونەتەوە نەماون وردەوردە لە ئاخری شوش زۆر تووشی هێرشەکان بووە و گەلک جارە شوش هاتیە سوڵتن دەتوانن بود بڵێم ئەو ساڵانەی شوش هاتیە سوڵتن لەسەر زمانی نورەدین زنکی شوشە سوڵت شو ئاگری تێبەردا ئیمارەتی حەمیدی لەبن برد لە پاشی ئەوە لە ساڵی 1842 وەختێ محمد پاشا میری کوورە پێدەڵێن هێرش کرا ئێزدیەکان لە بادینا لە مابینی شوش و عەقرە شەر مابینی لەشکری بادینا و لەشکری سوورا لەوێ لە گوندی شوش ئەو ساڵەژی شوش خراپ کرد و کەلا شوش بە تۆپباران کرد و شوشە سوود ساڵی 1912 شوشە سوود لە لای ئەو وەختە مەشاکلی ناوخۆ هەبوو وەختی عوسمانی بوو چونکە شوشی لەسەر تەکیای بارزان بوون ئەو وەختە با پیرمان شێخ یونس شوشی
سەرۆکی تەکیای شوش بوو و عینی وەقت ساڵی 1970 بەشداری لە شوورەشی نەهری کردبوو وەختی شوورەشی عوبەیدوڵڵا نەهری تێک چوو هاتەش ئەوە بارزان لەوێ مامۆستا بوو مامۆستای ئاینی بوو لە بارزان و علاقەتی زۆر خۆش بوو لەگەڵ شێخ محەممەد پاشی لەگەڵ شێخ عەبدولسەلامی دووەم پاشی هاتە شوش لە شوش وەختێ عەبدولسەلام لە وانێ هاتیە گرتن برە ئەوە برە دیاربەکر لە دیاربەکر ئینا مووسڵ سژنی مووسڵ باپیرمان شێخ یونس لە شوش گرت ئەویش برە سژنی مووسڵ و لە سژنی مووسڵ نەگەڕەوە هەندێک دەڵێن ئەویش ئیعدام کرد هەندێک دەڵێن نە بە ژەهریان پێدا مرد یعنی نەگەڕەوە شوش لەوێ ئەو ساڵەژی شوشێ سۆ بەڕێکەوت بوو یاخود پەیوەندیەکە بۆ لە بینی شێخ عەبدولسەلامی نەبەست پەیوەندی یعنی شێخ یونس مریدەکانی شێخ عەبدولسەلام بوو و یەکێک بوو لە هەوادارەکانی و یەکێک بوو لەو کەسانی کە جێگای باوەری ئەو بوون لە سۆفیەکانی زۆر زۆر تەکیای بارزان بوو ئەو وەختە و عینی وەقت بەرپرسی تەکیای شوش بوو کەواتە ئێستا ئەو ینی بڵێ شێخایەتیەکەیەوە چۆتە سەر تەریقەتی نەخشبەندی یا ئێمە بەلێ ئێمە ئەوول کەسی لە شەخ ئەوەی چوویە سەر تەریقەی نەخشبەندی شێخ عەبدولوەهاب شوشی بوو شێخ عەبدولوەهاب شوشی بوو ئەو وەختە یەکێک بوو لە مریدەکانی گەورە لەگەل مەولانا خالد نەقشبەندی یەکێک لەو کەسانەی کە زۆر پێشکەوتی بوون پاشی مشکلە دروست دەبیت مەبەینی ئەو خالد نەقشبەندی لە دیمەشق شێخ عەبدولوەهاب بەخۆی دەچیتە مەکەوە لەوەیە ئێستا قەبری لە مەکەیە ئەی لەگەڵ قادریەکانە لەگەڵ نۆدیەکان بە تایبەتی شێخ مارفی نۆدیەوانە ئێوە ژن و ژنخوازیتان هەیە ئەوە چۆن نییە کچی برای شێخ سەمسەدین شوشی کچی نەجمەدین کە ئەمیری شوش حەمیدی بوو لە شوش کچی ئەو خێزانی شێخ نودەی بوو و 6 کوڕی لە هەبوو و کوڕەکانی ئێستا هەموو دەبنە خارزای ئێمە ئەوە بەرزنجەکان هەموو خارزای ئێمەنە ئەو خۆیان دەلێن نەبەس ئێمە دەلێن خۆیان ئەو چیرۆکە دەگەێنەوە ئەوەش مدەوەنە ئەم قسەیە مدەوەنە لە تاریخی بەرزنجەکاندا هەیە یا شێخ ئێمە بۆ ئەوەی باسی ژیانی تۆ بکەین بە تایبەتی چونکە ژیانی تۆ زۆر شتی تایبەت و ئەوە لە هەیە بۆ ئێمە مەجبورین واز لەو مەسەلەی شێخایەتی بین نەگەر شتێکت نەبێت پێشی ئەوە حەزەکەم یەک تش بڵێم یعنی ئێمە شوش لە بارزان نێزیکین زۆریش نێزیکین یعنی ئەسڵەن ئەو دەگەڕێنەوە بوو عایلەی شێخ شەمسەدین شوشی ئەویش لە کوونەوە زۆر کەسان هەنا دەڵێن ئێمە بە ئەسڵەوە دەچین دەگەڕێنەوە گوندی زێوکێ شێخەکانی زێوکێ شێخەکانی زێوکێ نەوەی مبارزدینکەکینە یعنی ئەویش عایدی تەکیای ئێمەنە یعنی ئەوە مدەوەنە لە تاریخەکەیاندا هەیە لە عایلەی شەجەرەی عایلی ئەوە تێدا هەیە ئێمە یعنی گوتم شێخ یونس لەگەڵ شێخ عەبدولسەلام زۆر زۆر تێکەڵاو بوون و لەو ڕێگایەژی چوویە پاشی ئەعدامی شێخ عەبدولسەلام ئەویش نەماوە بۆ پیرمان لە جەنازەکان ئێمە نازانن هەندێک دەڵێن لەگەل جەنازەی شێخ عەبدولسەلام هەندێک دەڵێن نە لە هەندێک دەڵێن لە مەقبەرەی شێخێرەدینیەکاندایە شێخێرەدینی ئەویش ئەویدی بوون ئەویش دەروێشی تەکیای شوش بوون دەڵێن لە مەقبەرەی ئەواندایە ئەویش هەیەک قسەک دەلێت ئێمە نازانین ئەوانە بەس من دەڵێم مەسەلەن خەلکی هەموو خەلکی شوش لە کورداتی نێزیک بووینە نمونەک پێ دەڵێم وەختی ساڵی 1958 جەنابی بارزانی لە رووسیا گەڕایەوە ئەو وەختە 46 کەس خەلکی شوش ئەندامی پارتی بوو ئەندامی پارتی بوون سەر بە تەنزیماتی پارتی لە عەقرە بوون و مامی من بەرپرسی ئەو حەجی مستەفا شوشی بەرپرسی ئەو
46 کەسە بوو ئێستش کوڕی مەوجودە لە عەقرە. پاشی ئەوە ساڵی 44 جەنابی بارزانی هاتە شوش، پاشی باسی ئەوە دەکەین کە چون باوکی من خزمەتی دەیکرد وەختی هاتیە شوش میوانی حەجی قادرەغا شوش بوو. ئەوە هەر ئەو کاتەیە کە مەلا مستەفا چیتە بەغدا پاش باسی ئەوە دەهێنێنە سەرەوە. خۆش وڵا باسی ئەوە بکەین، یعنی ئەوە چونکە بەشێکی شتێکی گرنگی تایبەتە، حەزەکەم باسی ئەوە بکەی ئەو سەردانەکەی بووە بۆچی ئەو سەردانە مەلا مستەفا ساڵی 43 لە بارزان ئاخری لە سلێمانی چوو بوو ئیران، لەوێ هاتە بارزان. لەوێ شۆڕشی دووەمی بارزان دەست بەڵێ وەختی هاتە بارزان لەوێ جەنابی بارزانی سەردانی هەموو ڕئیس عەشیرەتەکانی بادینا کرد، چون نێروەڕێکان و ناو ئەوانە بەرواری و گەڕاوە بوو دوو کچ لای دووسکیەکان سەعید ئاغای دووسکی و هاتە شەرەفا و لەوێ دەرباز بێ هاتە شوش، لە ڕیباری خازر دەرباز بێ هاتە شوش. میوانی حەجی قادرەغا شوشی بوو، لەوێ بوو خەبەری بوو هات لە بارزان گوت ئێستا بگەڕێەوە، شێخ ئەحمەدی گوتی ئێستا بگەڕێەوە. ئەو وەختە بوو وا بزانم ئۆلیبەک شەهید کرا بوو بەدەستی جەندەرمەکانی عێراق. پاشی مانگێک جارێکا دی ئەوە بۆم بووم دەگوت جارێکا دی بارزانی گەڕاوە هاتە شوش جەنابی بارزانی لەگەڵ حەجی قادرەغا شوشی چوونە سەردانی شێخ ڕەقیب سوورچی، چوونە سەردەریا لای شێخ ڕەقیب سوورچی و لەوێدا جەنابی بارزانی چەند کەس دەستنیشانکردن کو لەگەڵ بارزانی بچنە بەغدا وەک وەفدێکی کوردی بچن بەغدا، چونکە حکوومەتی عێراق ئەو وەختە نوری سەعید ڕئیس وزرا بوو، داوای لە بارزانی کرد بچیتە بەغدا مفاوضات بکەن لەسەر ئەوە لەسەر قەزیای کورد و چارەسەرکردنی. ئەو وەختە جەنابی بارزانی بە حەجی قادرەغا دەڵێت خۆ حازر بکە ئەتوو بەخود لەگەڵمان دەهەیە بەغدا. دەچنە بەغدا. ئەوەی من دەزانم 15 یان 16 کەس لەگەڵ جەنابی بارزانی دەچنە بەغدا، لەوانە محەممەد ئەمین بەگی ڕەواندەزی، شێخ محەممەد خالد بارزانی، حەجی قادرەغا شوشی و مەجموعە کەسانی تر کە من ناوی ئەو هەمیان نازانم، بەس ئەوەی حەجی قادرەغا مسوگەرم دەزانم لەگەڵ چوونە بەغدا. چوونە بەغدا و پاشی گەڕانەوە ئەوی پاش بەس چیان کرد لە بەغا تشتی باشی گرنگ هەیە کە باس وەڵا یەک نمونە ئەوە هەیە حەز دەکەم یعنی بڵێم کە دەڵێن کە بارزانی وەختی خۆ لە بەغدا بوو زۆر لە ئەندامانی حەزبی هێوا دەهاتنە لای جەنابی بارزانی و هەموو شەخصیاتی کورد لە بەغدا، ئەوەی وەزیر، ئەوەی متەسەرف، ئەوەی کارمەندی حکوومەت، ئەوەی زوباتەکانی جەیش هەموو عەسرێ دەهاتنە لای جەنابی بارزانی. دەڵێن لەوێدا ڕۆژێکی بارزانی گوتە جەماعەتی هەمێ 45 کەسن کۆ چەند لەوێ گوتی ئەوە سوبات زۆر احتیمالە ئێمە من بچم لەگەڵ نوری سەعید و حکوومەتەکەی ڕوون مەخارێ. من حەز دەکەم هەر کەسێکی قسە هەبی لەسەر نوری سەعید پێم بلێتن بزانم معلوماتی باشمان هەبیت کە دەچمە لەگەڵی مفاوضات دەکەم. وڵا گوت ئێکێکی گوت نوری سەعید ئەسلی خۆ تورکمانە، ئێکی گوت ئەسلی خۆ دایکی تورکمانە، یعنی دایکی کوردە بابی تورکمانە، ئێکی گوت نوری سەعید پیاوی ئینگلیزە، هەیەکی تشتێک گوت پیاوەکیش بۆ پیاوەکی نیوەگەنج گوت هەر دەستی درێژ دەکرد و دەبردە پاشەوە. گوت جەنابی بارزانی گوتی چریک ئەتو چیتە چت هەیە بڵێ تۆ دەتبین و هەر دەست داینی دەبیە پاشەوە. اینا گوتە جەنابی بارزانی بەخوا من قسەکی سەیرم هەیە لەسەر نوری سەعید، بەس حەز دەکەم من شەرم دەکەم لە حوزوری تو بڵێم. گوت نەکوڕم بڵێ چه هەیە، حەز دەکەم بزانم کە چه هەیە لەسەر نوری سەعید بزانم. گوت جەنابی بارزانی ئەوە ژنێک هەیە پێ دەڵێن ڕاجحە. ڕاجحە لێرە لە منتەقەی مەزبەح
قەسرێکی زۆر گەورە ڤێلاکی زۆر دەست کردیە زۆر گەورەیە حەدیقەکی زۆر گەورەیە گوتی هاوین مەزبەحی تێدایە مەرقەسی تێدایە گوت وەزیرەکان و زاڵبەتەکانی ئەوانە هەموو دەچنە بۆ شەم ڕابواردن دەچنە وێرێ گوتی منیش بەندێتە منیش بخۆ جێگایەکەم لەوێ پەیدا کردووە منیش دەچمە وێرێ گوتی سەر ئەوەیە گوتی ئەمە 3 مانگە نووری سەعید ناهێتە وێرێ چونکە پێشی 6-7 مانگ 300 دینار ئەخری 500 دینار لە ئەمڕەرجەحا قەرزی کردیە گوتوە دیێرە پارە نییە قەرزەکە بدەتەوە ویژە تەرکی کردووە ناهێتە وێرێ گوتەوە درستە گوت ئەزبەنی خۆ چۆن حەزیری تو خۆ من درۆنەوەکەم ئەوە من 100 دەزانم ئەم مەسەلە گوتی باشە زۆر سپاس گوت وەختەی ئیجتیماع هات گوتی جەنابی بارزانی و لەگەڵ وەفدەکەی چوونە لای نووری سەعید بە خێرهاتنی گەرمیان پێ کرد و گوتی دەست بە مفاوەزاتێک گوت پاشی جارجارە گوتی نووری سەعید هەر دەیگوت جەنابی بارزانی ئەو شەڕ باش نییە و ئێمە کورد و عەرەب و تورک و هەموو عێراقینە و ئێمە حەز دەکەین ئەو موشکیلانە نەمینیت گوت جەنابی بارزانیش هەر دەیگوتێ وەڵڵا من حەز دەکەم نەمینیت هەموو شت بەدەستی ئێوەیە شتێک مافی ئەم ملەتە ئێوە مسوگەر بکەن ماخۆ ئێمە داوای ئەوە نینە یعنی هێواداری شەڕ و کوشتن و ئەوە نینە ئێمەش ئاشتیمان دەوێت سەلامان دەوێت بە خۆشی بژین گوجارەکە دیر گوتێ ئەگەر ئێوە ئەگەر شەڕ بکەن بارزان تووشی تۆپباران دەبیت و وێران دەبیت و جەیش دەهێت و هەڕەشە کرد گوتی دووبارە گوتی گوت ئەوە ئەنگلیس لە پشتی ئێمەیە گوت بارزانیژی گوتی خوا لە پشتی ئێمەیە ئەگەر ئینگلیز لە پشتی ئێوە بیت ئێمەش کەسمانیە بەس خۆمان هەیە ئێمە هەوارمان دەبینە لای خۆ گوجارەکە دی ئەوەی کرد گوتی جەنابی بارزانی ئەگەر وەلێ هات ئەو هەموو تۆبۆتەوەرە ئەو هەموو جەیش و ئەو هەموو هێرشە بێنە سەر کوردستان و خەڵک بە چول و چێ دەکەویتن هەموو بارزانی لە برسان دەمرن لە ناو شاخ و لە ئەوانە گوت جەنابی بارزانی گوتێ جەنابی پاشا من باوەریم بە قسەت هەیە بەڵێ گوتە جەنابی پاشا باوەریم بە قسەکانت هەیە و ئەگەر من وەز لە کورداتی بینم دەزانم ئەتو بارزانیەکان دەکەیە شورتا دەکەیە جەیش دەکەیە ئەوێدی ئەتو وە قسەی تو قوتابخانە دروست دەکەی هەموو چش بۆمان دەکەی وڵا باوەریم هەیە بەس پا من وعدەم داوە من قەت ڕۆژێک لە ڕۆژان پشت لە ملەتی کورد نەکەم من تا ئەخیر هەر دیفاع لە ملەتی کورد دەکەم گوت نووری سەعید دووبارە فشاری ئینا سەرە گوت بارزانی گوتی جەنابی پاشا گوتی ئەگەر بارزانی وا لێ بێن وا ڕەزیل ببن وا برسی ببن من بچم 100 دینار لە ئەمڕاجیحە قەرز بکەم بدەمە نان بدەمە هێتیمەکانی بارزانیەکان بەس ئەوەی تو دەلێ من نە لەسەر خۆ نە لەسەر بارزانیەکان نە لەسەر ملەتی کورد قبول ناکەم وەڵا گوت وەختێن ناوی ئەوە ئینە ناوی ئەمڕاجیحە گوت دەستی لە بن سەری دانا لەسەر مێزە گوتی تقریبان 5-6 دقیقە قسەی نەکرد ویجا بارزانی بەسی ئەوە دەکات من لە کتێبەکەی نووسیمە بارزانی دەلێت وەختێ پاشی ئیجتیماع وەختەی ئیجتیماعم لەگەڵ نووری سەعید من فکری دوو ڕێگام کرد فکرێکی ڕێگا کردم ڕێگا ئەو فکرەیە کە خۆ تەسلیم بکەم و یعنی فکرەی یانیش فکرەی شەرەف و دیفاع لە ملەتی خۆم من هەموو هەزر و بیرم لێ کردەوە قرارم دا کە تا ئەخیری عمرم دیفاع لە وجود و لە مافی ملەتی خۆی بکەم زۆر باشە یا شەخێمە پشوویەگەین و دوایی درێژە بە قسەکانمانەی دووبارە سڵاو بەڕێزان درێژە بە پەنجەمۆرە دەین لەگەڵ شێخ تاهیری شوشی کاک شێخ حەزم کرد کەمێک باسی شتێکی مێژووی بکەین کە لە کوردستانە دەمێکە باو بووە لە هەموو پارچەکانی کوردستانە مەسەلەن لە تورکیا تەثری کراوە لە کوردستان لێرە ئەوەی تعریب پێڵێن تعریب بوو لەو شوێنەکانی تر بە شێوەی تر حەزم کرد لە بادینان ئایا لە بادینان تعریب کەی دەسی پێ کردو ئەوەی کە تۆ بزانی لەلایەنی مێژوویەکەیەوە
یعنی بە چ شێوەیەک بۆ بە تایبەتی مووسڵ کە خۆ دەزانی ویلایەتی بڵێن ئەو سێ ویلایەتی کە عراقیان لێ دروست کرد هەموو باشووری کوردستان ئەگرێتەوە ویلایەتی مووسڵ ینی بە کوردستان ناسراوە. قسەکانت دەڵێن ئەبنی بەتووتا هاتیە مووسڵ بەڵێ وەختی هاتیە مووسڵ دەڵێت هیچ کەس لە مووسڵ نەبوو بە عەرەبی قسە بکات. دەڵێن چوونە منتەقەی جەزیرە حەزەر یەکێکی عەرەب ئینە مووسڵ بۆ ئەوەی تەرجمە بکەتن ئەو بۆ ئەون بەتووتە چونکە ئیبن بەتووتە کوردی نەدەزانی. ئەوە ساڵی چەندە وا بزانم لە قەرنی 17 ئەو وەختە ئێستش ئەمە تەماشا بکەین لە مووسڵ ئایلەکانی گەورەی مووسڵ کوردن وەکی ئاغاواتی بابلبێز ئەو کورد خەلکی دیوار بەکرێنە وەکی مالی سابوونچی خەلکی سلێمانینە وەکی عایلەی چلمێران هەر عەلەیە چلپیا ینی چلمێران هەر ئەو عایلەی ئەویدی حازم بەک چەلەوی ئەو خەلکی هەولێرن ئەو خەلکی هەولێرن حتا ساڵی 67 چونکە ئەوانەی خزمەتکاریان دەکرد لە مالیان حەدیقچی ئەوانە کورد بوون ئەو مالی دەچوون بۆمە پارە لەوێ دەئینا یارمەتی پارتی دەیکرد هەر 4-5 مانگەکێکێکمان دەهێنارد دەچوولای بۆمان 100 دینار 150 دینار دەهێنارد یعنی ئەوانە خۆیان دەگوت ئێمە کوردین عائلەی مالی نەجیب تعریب ئەگەر بە شێوەی یاخود کۆشکردنی عەرەب کاتون بەڵام تعریب بە شێوە سیاسەکەی ئەڵێم ینی تعریب ئەو وەختە هاتووە تعریب بەڕاستی لە زمانی فتوحاتی ئیسلامی تعریب دەست پێ کردەوە حتا فتوحاتی ئیسلامی نەهاتە عێراق عەرەب هیچ لە ڕیباری فرات دەرباس نەبوو بۆ ئەمبەرە ئەوە مێژووی ئەوە یعنی بەسرە میناەکی کوردی ساسانی بوو ئەو وەختە یعنی پاشی فتوحاتی ئیسلامی لە فرات دەرباز بینە و هاتینە خۆ بەغداد ناوی باغی دادە و هەمانە هەر خەیاڵی مێژووین یاخود ئەوە حقیقەت من کتێبم خوندیە کتێبێکی زۆری گەورەم خوند وەختی خۆ بە سیستە کتێب بەدەستی من دانیە دەلێت ئیعلەم أن العراق العجمي بغداد موصل ليسوا من العراق العربي بس صراحة لأن هو عراقي عربي نينا خو بس مثلا كانجي حملة تعريب داس فكر تعريب أول وك استنبو تعريب قالك شنشول بون لمنطقة موصل ومنطقة حزر ومنطقة أو سهلينين أو وقتنا وجا عرب هاتن أو وقتها بشتي تأسيس الدولة العراقي سال 1921 و 22 شالوكاني عرب خاصة عربي أو عربي الشمر هاتنا منطقة حزر ومنطقة كرد بربركاني نكردن وكو يعني بو دفاعيا لخاتشي خوان نكرد أو وقتها أو وقتها أو كرد أو هندا بەلەوە نەببوون یعنی نسبەت نفوسیان ئەو هەندە زۆر نەبوو کە بتوانن هەموو عرد داگیر بکەن ئەو وەختە زۆر جاریش لەو مناطقی حەزار مناطقی جەزیرە شەنگار سەهلی نینەوە زۆر چەرچێ بووە گەلێک جارا بینی عەشایری کورد و عەرەب بینە عەشایری ملی و هەسنی و ئەوە گەرگەری ئەویش لە تورکیا هاتینە چونە چونکە ئەو عەردە بەتاڵ ببوون بۆش بوون جا خەریک دەچوو ئەو جارە گەلێک جارە سڵح دروست دەبوو گەلێک جارە شەر دروست دەبوو گەلێک جارە خزمەتی دروست دەبوو مابینی عەشایری عەرەبی و عەشایری کوردی لەو مەناطقانە. ئەی یا شێخ هیچ عەشیرەیەکی کوردی هەیە کە بە تەواوەتی یعنی بوو بێ بە عەرەب و وازی لە کوردایەتیە نابێ نمونە هەیە لەو بابەتە؟ تاريخ ودلتن اگر اما تاريخ العشائر العراقية بخونين قالك معلومات تدايا او زور كتاب تدايا دلن زور عشائر عربية اصلا لعشائر سويداء كردي همولا منطقة خانقين ومندلي بون خانقين ومندلي ديالا او مناطقنا دلن وجلوية هجرتان كردية
حتى هندك مؤرخ دلين عشائري قريشي لوانا دلين زور عشائري أو عشائري إمارات أصلا لو عشائرنا بالزماني لدز دوا منطقة الرمادي استج تجي تدو كرده أويش وقت خونا مو أجا إما أو رجع تاريخي عشيرتك دخون كبرواني لا أسمر نوي أسمر لا وقت خو لا صوماليا أو أنا لا عشيرتي برواني نهجران كردية شوينا ويري وقت خو مثلا هشكاتي بو بچند سال غلب و خارن و چیز به دست خلینه که چونه بمارو مالاتیان هجرتیان کردیا چونه مصر چونه سودان چونه یمن چونه هموشین کرد هموشین هیا یا شیخ اگر اینجا باسی ژیانی خود بکەین تۆ بۆ خۆت لە فەقیهەتی و لە بڵین حوجرەکان دەرس خوێندووە یا خۆ چوویتە هین نا من دەرسم لە حوجرە نەخوێندم من مەوەلیدی 45 لە گوندی شوش بابم ملا و امام شوش بو تقریبا 50 سال من پیشی بچم ابتدایی قرآن لای بابم خوندیه چون که همون وقت تقریبا 20 مندال قطابی ها بون بابم دهان لای بابم او قرآن خوندنی قرآن و حدیث و شیوا ده خوند لوی من چوم ابتدایی لشوش چوم ابتدایی قطابخانه وقت هات سالی 48 قطابخانه هات یشوش من سالی 53 چوم قطابخانه صنفیه که سالی 49 امتحانم کرد 59 امتحانم کردوه امتحان 5 ابتدایی ویزاری بو وقتش 5 سال بو نه 6 سال بو من بو متوسطه هات ما آکره سالی 6 و 61 صنفی 1 و 2 متوسط اقرم خوند پارشی اما گرای نوا مانگی تموس اما چون افدهوک 63 من صنف 3 اعدادی بوم لدهوک او بو بعثیکان انقلابی کرد لبیر ما سال مانگی شباط 63 بعثیکان انقلابی کرد او وقتا من لایکیتی قطابیان بوم بله جا من حەزەکەی باسی ئەوە لێ پرسم بەڵام پێم خۆش بوو پێشەوە باسی سەردەمی هاتنی عەبدولکەریم قاسم کەین لە بادینان بە تایبەتی لە شوش و ئەوانە خەڵک چۆن پێشوازی لەو گۆڕانکاریە کرد بە تایبەتی وەڵا ئەمن پێیان خۆش بوو پێیان ناخۆش 61 پاییز 61 چوومە دهۆک دوی متەوەسەتەوە کردم چوومە دهۆک دهۆک ئەمن بە خۆم ئیشتراکم کردیە ئێمە بە شەو خارن و فەردەشەکر و چشتمان دەرباز دەکرد دەمان برە شاخ یعنی تقریبا نیو کیلومتر لە بازیێرمان دەردەکرد پێشمەرگە داهاتن دەبرن خارن و چش دەبرن کرد مەسەلەن گەورەترین شەر کە لە دەوروبەری دهۆک ساڵی 61 چێبی مانگی 11 بوو ئەو ڕۆژ باران بوو لە بیرم تێت یک لیوای قوة سیاره عراقی هات دهوک لدهوک دویز بچیتن بو آمدی لای ما بین زاویته و کردگاوانه توشی پشمرگی بون بارزانی خودش سرپرشتی او هیزه دای کرد یعنی او قوتا تک دا براستی همو اذاعات دنیا رادیو او باسیان کرد لوی دا سرکردنه که زور گوره پشمرگه به دستی هینا و ناوی پشمرگه زور بیا ناوکی پیروز لناو همو خلکی دهوک و خلکی کردستان براستی یعنی خلکی کردستان زور به حماسه و استقبالی پشمرگه و جنابی بارزانی دکرد زور به حماسه و یا شیخ حزم کرده هات لبروی ولا موصل و نزیکن و زور شارزای میجوکیشی کودتاکی عبدالوهاب شواف والله او رجال بيرم تد حركه شواف كرد دولتي هبو يعني اما شلوني ام بله كرد دولتي ده هبو بله شلون كرد وقت عبد الوهاب الشواف عامل لي واو بله لا موصل تمردي كده سر عبد الكريم قاسم وادعائي عروبه القوميه العربيه ذكر بله اما نجير كاريغلي ناصري روجي
نا أو علاقتها ولقى القوميين العرب ولقى مصر أو وقت جمال عبد الناصر بزعيم خويان دازاني بزعيم خويان دازاني وجا ليردا حركة الشواف وقت دست بكري هندك عشائري كرديش لمنطقة عكرا بويان إمضا كردبو بو شواف يعني لقليبون نتواني باش نوصل لقلي بس اگر ناجح بوان لقليبون بس اول اساسي بوشي اوان لقلي يعني هو كاري ببرويتو هو كار شي بو كرد لقل شواف والله اوانا تظاني شون بو او هندك عشائر لمنطقة عكرا هر وكي خويان ببياوي حكومت دازانن ودجي همو بزودنوي كردياتي بون لهر شي نك يعني چتاي حكومت بون چتاي حكومت بون لهر هر کسکی بيت و چونك عبد الكريم قاسم قراري داو بگرنوي بارزاني بو بغداد چونك اوانا دايقوت عبد الكريم قاسم لقال جنوي بارزاني او زدي اوانا بون لبر اما بو لبر او بو وجا حركه شواف وقت دست نهي سه دست بكر نهي مانگی سه بس هشتی مانگی سه عبدالوهاب الشواف همو کرد و شیوعی گرتن برنا حبسیان کرد لکتیبه هندسه لقاعکانی کتیبه هندسه 900 کرد و شیوعی گرتن زندانی کردن همو عسکری بون وجا ضابط بون ناوی ضابط بون جندی بون همیان اوا کرد وقتی کردان اوا زانی براسی کردان هرش کرد موصل وقت هرش کری و ندای حکومتی و طیارات لبغداد لا اودا نهی مانگ لا شواف لا اجتماع بو لقال چند ضابطه كان لا فرقه لا مقر اخر مقر اللواء طياره هاتن نظام ان لكركوك ان لا بغداد ومقر او اجتماعي شواف طباران كر شواف بريندار كر شواف بريندار كر هندکی زوری شاد نکشتن شواف بردیانا خسته خانه لخسته خانه جندیه کی تواو کرد رمی لیکر تواوی کرد لخسته خانه او جا وقت کردان زانی کرد زورترین کرد او وقت خلق آمیدی هاتن و خلق عشیر شیخان و عشایری او مزوری اوانا چون داخلی موصل بون و اوانا براسی زور دفاع لحکومت عبدالکریم قاسم کرد. اگر باسی یکیتی قوتابیانی کردستان که تو با خود سردمانێک ئەندام بوویتێ و چالاک بوویت و ئەوانە بە تایبەتی لە مووسڵ و لە بادینان یەکێتی قوتابیانی کوردستان دەوری چی بوو تۆ بۆ خۆت کەی بووی بە ئەندام وەڵام من ساڵی 62 بووم بە ئەندام لە دهۆک وەختە چوویمە دهۆک برام لە من گەورەتر بوو ئەو یەکێتی قوتابیان بوو ئەو وەختە عەبدولعەزیز عەبدولڕەزاق گەرماوی برپرسی یەکێتی قوتابیانی کوردستان بوو لە ئەوە لە دهۆک بەنهێنی ئیشمان دەکرد پاشی ئەو کەشم بوو هەڵات چوو بەس پاشی ئەوە ئەو وەختەی من لەوێ ئێمە قوتابی بوون و ئێمە پارێراوی پارتی بوو نەبووبینە پارتی چوو بە عمرمان ئەوەندە گەورە نەبووین کە ببینە ئەندام بەس لە یەکێتی قوتابیان بوون و زۆر ئەوانەی ئیشوکاری یەکێتی قوتابیان دەکرد زۆر زیرەک بوون ئەو وەختە و بەس ئەوانەی تەنزیماتی حەزب زۆر قەوی بوو لەو وەختە هەندێکیان دەناسم وەکی بابی ئەم سەربەستە سەربەست سندووری باوکی بوو ئەوەی تر ناوی لەبیرم چوو باش دایتە بیرم نعم و سەمەد بوو وەخۆ کوچەر بوو لە عیشەرەتی کوچەر لەزگین سندووری بابی سەربەست سندووری ئەوانە بەرپرسی پارتی بوون ئەو وەختە و ئێمە تەنزیماتی قوتابی ساڵێکی لەوێ بوون چالاکیەکانتان چی بوو یعنی کار و خەباتی ئەوە چی بوو؟ وەڵا کار و خەباتی ئێمە ئەوە بوو ئەگەر چش دەرباز بکەین بگەینێنە ناو پێشمەرگە ئەمە یەک
شولی رئیسی اما بو دهوک مشهوره به چم رزوباخ هموش تکان خارن و چشت و اوانه درباس مانده کرد لشار مانده بره نو باغکان اوانه لنو پیشمرگه دهین خارن و چشت در بازیان دکر بو پیشمرگه دبرن خزمان هبون وقت خو دهات دبرن بو پیشمرگه دعایت مانده کردن بر راستی بو شورش و بو بارزانی و بو پیشمرگه و لهمو کسک زور جارا با شر دچون او وقتا شیوعیکان اجتماعی ما بون لو وقتا والله امیس پرسیاری وکم شیوعیکان زور بون دوریان هبو او کاتا والله دوري آخری هندکی لنو پارتی هبون 5-6 کسک شیوعی ندویران برانبر اوانا هیچ کارکی بکن من گوتت نعمو صمت یک اوی کوچر شیوعیکان زور لیده ترسان اوی دی قالك ناويان لبيرم شويه لبر اوان بلام هبون شيوعيكان هبون شيوعيكان زور شيوعيكان دا يقول ايوا رجعينا بما دا يقول بارزاني رجعيه وايوا رجعينا ما عبد الكريم قاسم قط وجا 62 مفاوضات دست بكر 62 مفاوضات دست بكر چونکه عبد الكريم قاسم پیوندی به بارزانی کرد گفت حظ کن اوا صلح ببیت بارزانیش گوته قیناکت بلا عبدالکریم قاسم وفده که درست کرد به اشتلای بارزانی او وفده به سرپرشتی لیوا حسن عبود حسن عبود عمید بو او وقتا آمر لیوا بو لموصل آمر لیوای 5 وابزانم لیوای 5 بو لموصل وزور دوستی عبدالکریم قاسم بود دوستی بارزانی جی بو حسن عبود موعد دانا و شین دانا که بچید بارزانی ببینید لمنطقه بامرنه لمنطقه بامرنه او چند سیاره عسکری روشتن لگل وفدکه عراقی و حسن عبود چون بامرنه نزیکی مطار بامرنه لوه موعد بو کاول جسرک لوه بو که لبن او جسر کوبناو بکن وقتی حسن عبود گشت یا بره بارزانیش لوه بو بارزانی استقبالی کرد بارزانی با حسن عبود گوت ورا لیره نبید گوته بو جناب بارزانی ایره جگای دستشان کردیه که به اتفاق هر دو لاکره روید گوته ورا پاس پیدلیم بو عمل لیره نبید تقریبا کیلومتر اکشونه ویوه چینه کی تر اختیار کرد لوه دانشتن نیو ساعت پینه چو دو فروکل شاخی او گاره در چونه او شونه که تلخان کرد بکنه بنا پالت و باران کرد این جناب بارزانی گوته حسن عبودی گوتی تماشا بکه اوی حکمتی تو ای گوته بارزانی قیناکت بس من رفیقی عبدالکریم قاسمی من عاملی و من ضابطی جیش عراقی ما جناب بارزانی گوتی اتو مهمی بارزانی بیتا کشتن بلا ده حسن عبودی لگن بین کشتن مشکل نیه با حکومت عراقی ویجا حکمت لو دایه پاراستن امایه که چون بارزانی زانی او شینه دهیتا قصر کرن دهیتا بما باران کرن پاش دهینه سر او مسئله انا بس بو تأکید بارزانی چجا باوری با حکومت عراق نبوه هیچ حتی او وقتا و حتی بیان یازاری حتی او وقتا لبغداش بوه هیچ باوری که تواب با حکومت عراق نبوه بله باشه اگر باسی هاتنی یعنی باسی کن بله هیچ گوران کاری کرد لم ناوچه عبتایبتی یا خود هر همان تاسو همان نه وقت باسی هاتی من لبیر ما داوای وفده کی کردی کرد بچته بغداد بله او وقتا داوای وفده کی کردی کرد اوی من دا زانم جلال طالبانی بو صالح یوسفی بو و هاشم عقراویش لگلی بو هاشم عقراوی و چند کسانه کی تر بس او سینه وانا مسوگر دا زانم چون که او هاشم بو من باسی کردوه چون بغداد براستی مفاوضات که تقریبا 2-3 هفته مفاوضات کشا هیچ انجامی نبود لوه هاشمی گوتی
تاریحیا رئیس وزرا بو گوتی بانگی من کرد بو انجمن وزیرا بتنیا گوت بانگی من کرد بتنیا بو انجمن وزیرا گوتی ولاجی چوما گوت من گوت سلام کرد پاشا گوت پاشید ساعت 4 پاش ساعت 4 هواری چوما او گوتی با کس نله با اندامی وفدکش نله که اتو هاتی لای من گوتی مجی و سیندم بخار گوت با کس ناله گوتی دزانی بود چه بدوم هنارتیا به ایره گوت من اولا پاشا من نازانم گوتی من دزانم اتو زور نزیکی بارزانی اتو خوشی دوید باورید به گوت مجی گوتی بله عزبانی گوتی حزکم ام مسجه بگینی بارزانی ام قصد بگینی گوتی مجی گوتی چه مسجه که چه وعده و بیت چون دلی او ها بگینی گوت با بارزانی بله بس او کرداتیا ناگهی تهید شوین کردی اوهانیه که وکی بارزانی دفاع علیه بکتن با دفاع علیه بارزانی کان بکت لا بارزان بکت لا عائله خوی بکت هچی چیزی دویتن صبح امری در دینم دکم وزیر هر کسی دوید دکم محافظی اوی هولیره بس او شروش گوت مجی گوته جناب پاشای تو جدید علی گوت آره خو من گمان آکم گوت من گوته آخری بارزانیش نبینیتن ده ملتی کرد هر ده شریکت گوت من عربی من گوته الشعب الكردي ما يوقف البارزاني قائد الملت اللي ده مو بارزاني واحد اللي يكون قائد للشعب الكردي قلت انا دستي اول هيك قلت هلا بالشعب الكردي قلت خلي البارزاني يروح يقود بارزان اسبوع بعد اسبوع شوف ايش يصير مصير الشعب الكردي قلت بابا بارزاني بيش بارزاني يك حفته داب نشد فشي يك حفته تماشى بكتكام الذي كرده تشلي ديته والله قلت من هاتم جناب بارزاني قلت جناب بارزانی گویی همو حکومت عراق حولی دادت که منو ملتی کرد لیک جدا بکد بس حتی مردن ملتی کرد جدا نابه بله بس او مفاوضاته هیچی لیه نه آخری او بو بنهینی هاشم گفت بنهینی او چو جلال روشت بله بگوت بمجی نگوت گوت جلال اما هشتلا بغداد بون اوان چونه میسان نزاخن نجیرن سیدا صالح یوسفی وان سعادت صالح یوسفی گیرا بس هاشم چو سره او بو تاریحی هنار بله بس صالح یوسفی گیرا حبسیان کرد جلال بنهینی چو قاهره چو لندن پشت لندن و گرا و هاتا کردستان زور باشه یا شیخ ما لیره ناچارین کوتای با ملخی با مکمان بین کاتکمان توابو لاقی داتو دا باسی کۆمەڵی بابەتی دیکەی گرنگەکەی کە تۆ تیاندا بەشدار بووی بینەران و بیسەرانی خۆشەویست بەم شێواتینە کۆتایی ئەڵقەی ئەم جارەمان پێکەوە پرۆمۆی ئەڵقەی داهاتوو دەبینین و بەخواتان ئەسپێرم وەزعی کوردەکانی بەغا چۆن بۆ کاتێک ئێوە 69 بە تایبەتی کە ئێوە لەوێ بوون 63 حکومت عراق هێرشێکی زۆر دڕندانە کرد سەرتاسەری کوردستان کوردانی مووسڵ پێشمەرگەیان کەم بوو بەس مخلصیان زۆر هەبوو جۆرە ناکۆچیەک دروست بوو ئەوەی کە پێڵێن باڵی مەکتەبی سیاسی و لە بادینان هیچ ئەوە هەبوو لێرە ئەبیرمە 65 مانگی دوو ئێمە چوینە قەرەداغ بۆ کۆنفرانسی یەکێتی قوتابیانی کوردستان زۆر قوتابیمان هەبوون هەر وەک لەیلا قاسم بوو